سڵاوتان لێبێت، من دکتۆر سەلمان جاف، پسپۆڕی کلینیکی خۆراک، لەم زنجیرە پۆدکاستەیا لەگەڵتان ئەبم، بابەتی زۆر سەرنجڕاکێش باسەکەم، ئەمجارەیان باسی جوڵە ئەکەم. زەوی ئەسوڕێتەوە، خۆر، زەریاکان، قاڕەکان، مرۆڤەکان، هەموویان لە جوڵەیەکی بەردەوامان، پڕۆتۆن و نیوترۆن و گەردیلە، زیندەوەرە وردیلەکان، هەموویان لە جوڵەیەکی بەردەوامان، شەو دێت و ڕۆژ بە دوایا دێت، ڕۆژ دێت و دووبارە شەو بە دوایا دێتەوە، هیچ کامێکیان ناوەستن لە شوێنی خۆیان، کەسیان چاوەڕێی ئەوی تریان ناکەن، وەرزەکان بە دوای یەکا یەن و ئەچن، بەهار، هاوین، زستان، پایز، هەموویان بە دوای یەکا وەکوو خۆیان بە شێوەیەکی یەکسان و جێگیر دێن و دەچن و لە جوڵەیەکی بەردەوامان. خوێنی ناو لەشی ئێمەش لە جوڵەیەکی بەردەوامایە، بۆ ساتێکیش خوێنی لەشی ئێمە ناوەستێت. هەموو تەقسە ئایینیەکان بریتین لە جوڵە، جوڵەیەکی بەردەوامن، هەر یەکەو بە جۆرێک، هەر ئایینەو بە شێوازێک. جوڵە یەکسانە بە وزە، وزە یەکسانە بە ژیان. ئەسڵ جوڵەیە، وەستان نائاساییە. لەشی ئێمە لە جوڵەیەکی بەردەوامایە، هەر ئەندامێک لە لەشی ئێمە بیگریت، ئەگەر وەستا ئەمرێت. هەندێک لە ئەندامەکان ئەوەندە وەستانەکەیان گرنگە لەگەڵ وەستانیانا ژیانی کەسەکەش کۆتایی پێیەت. دڵ هەر لە چلەمین ڕۆژی دروستبوونی ئینسانەوە لە لەشی لەناو ڕەحمی دایکیا دەستەکا بە لێدان و بە جوڵە هەتاکو ڕۆژێک ژیانی ساتێک ژیانی ئەو کەسە مابێ ئەم دڵە لە لێدانایە ئەو لەحزەیە ئەو ساتەی کە دڵەکە ئەوەستێت کەسەکە ئەمرێت، ژیانی کەسەکە کۆتایی پێ دێت. بەبێ پشوودان لە چلەمین ڕۆژەوە هەتاکو ئەخیر سات، دوا ساتی ئینسانەکە، مرۆڤەکە، دڵ بە بەردەوامی خوێن ئەنێرێ بۆ هەموو بەشە جیاوازەکانی لەش، بۆ هەموو خانە و شانە و ئەندامەکان، خۆراک و ئۆکسجین بۆ هەموویان ئەنێرێت. ئەگەر وەستا، ژیانی کەسەکە کۆتایی پێ یەت. کەواتە جووڵە یەکسانە بە ژیان. کاتێک کە ناجووڵێین، کاتێک کە ناچالاکین، ماسولکەکانی لەشمان دەست دەکەن بە پووکانەوە. ماسولکە خۆی ئەندامێکە بۆ جووڵە دروست کراوە. واتە ئەگەر نەجووڵێ ئەپووکێتەوە. ئەگەر نەجووڵێ ئیشەکەی خۆی لە دەست ئەیا. کاتێک کە ئێمە ئەو کارەی لێ وەرئەگرینەوە بە نەجووڵان، بە پاڵدانەوەمان، بە پشوودانمان، کەواتە ئێمە ماسولکەکانمان ئەخەینە ناو بارێکی نائاساییەوە، ئیشێک ئەین بەسەریانا کە ئیشی ئەوان نییە، کاری ئەوان نییە، لەبەرئەوە ئەوان ئەکەونە بارێکی نائاساییەوە، بۆیە دەست دەکەن بە پووکانەوە، لەش بێ هێز ئەکەن، بەرگری ئێمە دائەبەزێت، وردە وردە توانای وەستانمان نامێنێ لەسەر پێی خۆمان، ژیانمان ئەکەوێتە مەترسیەوە و کوالیتی ژیانمان تێکەچێت. بەڵام ئێمە لەبەرئەوەی ئەوەندە حەزمان لە ئیسراحەتە، ئەوەندە حەزمان لە خواردنە، ئەوەندە حەزمان لە پاڵدانەوە و پشوودانە، ئەم کارە ئەکەین. ئەم کارە لەگەڵ لەشی خۆمانا ئەکەین. ئەنجامی ئەوەش کە ماسولکەی لەشمان کەم بوویەوە، کە خواردنی زیایەشمان خوارد، چی جێگەی ماسولکەکان ئەگرێتەوە؟ چەوری. چەوریە خانەکان یا چەوریە شانەکان لە لەشی ئێمەیا کۆمەڵە خانە و شانەیەکی پاسیڤن، ئەکتیڤ نین. ناچالاکن، 25% ی چەوریە شانەکان چالاکن، 75%ەکەی زیانە بۆ ئێمە، 75%ەکەی تری ناچالاکە، ئەبێتە هۆی چەندین نەخۆشی، قەڵەوی، شەکرە، فشاری خوێن، نەخۆشیەکانی دڵ، تەنانەت شێرپەنجە. بۆیە وەرزش و جوڵە یەکسانە بە تەندروستی، یەکسانە بە لەشڕێکی، یەکسانە بە دڵخۆشی و نەمانی دڵەڕاوکێ. یەکسانە بە ژیان. هەموو جیهان و ئەو شتانەی کە لە ناویان، هەموویان لە بارێکی جووڵاوان. ئەگەر مرۆڤ بیەوێت لە یاسای سرووشت لا نەیات، هەموو شتەکان جووڵاون. کەواتە مرۆڤیش دەبێ بجووڵێ. مرۆڤیش نابێ پاڵ باتەوە، نابێ پشوو بات. بارە نائاساییەکە بریتیە لە بارێکی وەستاو، بریتیە لە بارێکی جێگیر. بارە ئاساییەکە بریتیە لە بارە جووڵاوەکە. بە جۆرێک هیچ شتێکی وەستاو نابینی لە گەردوونا. تەنانەت کاتێک کە. ئێمە خۆمان پاڵمان لێیاوەتەوە و لە پشوواین و ئیسراحەت ئەکەین، هەموو ئەندامەکانی ناو لەشی ئێمە بە پێچەوانەی ویستی ئێمەوە لە جووڵەیەکی بەردەوامن، دڵ، سی، جگەر، گورچیلەکان، جۆگەی هەرس و گەدە و ڕیخۆڵە و تەنانەت یانی هەندێک ئەنداممان لە جووڵەیە کە خۆمان ڕەنگە تەسەوری نەکەین. هەموو ئەندامەکان بە بەردەوامی لە جووڵەیان، خوێنی ئێمە بە بەردەوامی دێت و ئەچێت لە ناو لەشی ئێمەیە. بۆیە لە هەموو بارێکی تەندروستیا، هەموو guideline ە جیهانیەکان، هەموو ڕێبەرە جیهانیەکان، هەموو زانستی ئەمڕۆ لە هەموو بارێکا، لە بارێکی تەندروستیا، لەگەڵ زۆربەی زۆری نەخۆشیەکانا، لە هەموو بارێکی ئاسایی و نائاساییدا جوڵە و وەرزش پێشنیار ئەکەن، جەختی لێ ئەکەنەوە کە پێویستە هەبێت. کاتێک کە تۆ نەخۆشیت، کاتێک کە ساغیت، کاتێک کە. بێهێزی، کاتێ تەنانەت جەڵدە لێ یاویت و لەسەر جێگە کەوتویت، پێویستت بە جوڵە و بە وەرزشی تایبەتی خۆت هەیە. تەنانەت کاتێک کە تووشی پێکان بوویت لە ناو وەرزش و یاریە لەسەر جێگە کەوتوی هەندێک جوڵە و هەندێک حرەکە هەیە کە پێویستە هەر بیکەی. کەواتە بە هیچ جۆرێک نابێ خۆمان لە جوڵە بدزینەوە. هەر لەبەر ئەمەیە ئەو هەموو جەختەی لێ ئەکرێتەوە لە زۆربەی زۆری سەرچاوە پزیشکیەکانە، سەرچاوە تەندروستیەکانە، لەگەڵ هەموو ڕێنماییەکە کە دەرئەچێت یەکەم شت دەڵێت چالاکی لەگەڵ وەرزش، چالاکی جەستەیی لەگەڵ وەرزش، physical activity لەگەڵ وەرزش. کاتێک کە وەرزشەکەین چی ڕویات؟ بۆچی ئەوەنە مهمە؟ کاتێک کە ئێمە وەرزشەکەین لەشمان گەرمە بێت. باشە ئێ وزە گەرمی یەکسانە بە وزە وزە دەرئەپەڕێنێ باشە لێدانی دڵمان خێرا ئەبێت کە لێدانی دڵ خێرا بوو بە شێوەیەکی ئاسایی زیاتر پاڵ بە خوێنەوە ئەنێ خوێنێکی زۆرتر ئەڕوات بۆ ئەندام و شانە و خانەکانی لەشمان خۆراک و ئۆکسجینێکی زیاتر لەگەڵ ئەو خوێنەیە ئەڕوا بۆ ئەندام و خانە و شانەکانمان. شانەکانمان لە خانە پێکهاتوون، خانە کارگەیە، کارگەیەکە زیندەچالاکی لەوێیا ڕووئەیات، یانی بە بۆنەی خانەوە، بەهۆی خانەوە ئێمە زیندووین، زیندەچالاکی لەوێیا ڕووئەیات، ئەو کە ئەو ئەو عەمەلیەی کە پێویستە بۆ زیندوومانەوەی لەشێکی زیندوو، بریتیە لە زیندەچالاکی، لەناو خانەیا ڕووئەیا. کاتێک کە خوێنێکی زۆرتر ڕۆشت بۆ خانەکە، جوڵەیەکی زۆرتر بوو، وزەیەکی زۆرتر بوو، ئەوکاتە زیندەچالاکییەکانمان زیاتر ئەبێت، ئەوکاتە چەوری سووتاندنمان زیاتر ئەبێت، کارگەی خانە چالاکتر ئەبێت، لەش بە زیندوویی ئەمێنێتەوە و ناکەوێتە ناو بارێکی ئاسایی و نائاساییەوە، ناکەوێتە دۆخی نەخۆشییەوە، بە کورتی ئەو کاتەی کە ئێمە ئەجوڵێین، ئێمە ئەژین. کەواتە ئەو کاتەی ئێمە وەستاوین مردووین، ئەو کاتەی کە ئەجوڵێین ئەژین. ئەی تۆ بۆ دانیشتووی؟ هەستە تۆزێک بجوڵێ. تۆزێک پێویستت بە جوڵەیە. لە پۆدکاستی داهاتواتان بینینەوە.